بەشی سێهەم، هیوادارین بێ کێشە بین ئەم جارەیان. هاوڕێیان سێرکەن، ئێمە لێرە سوڕێکمان هەیە، R بەرگریەکە بەسراوەتەوە بە هینەکەوە، بە capacitor ەکەوە بە شێوە series، و ئەمەیش لێرە باتریەکمان هەیە کە electromotive force ێکی epsilon ی هەیە. ئەمە دانین ئەم لێرە سویچەکە، ئەم سویچە گە بەسین بە A یەوە، لێرەوە تەزوو دێت بە R ا تێپەڕە بێ، لە C یەوە تێپەڕە بێ و ئەگەڕێتەوە بۆ شوێنەکەی خۆی. تەبعەن ئەوێوە بزانن کە ئەمە لێرە چی فەراهەمەکە، وزە فەراهەمەکە. ئەم capacitor ە، ئەم وزە کە ئەم بڵێن پاتریە، ئەم وزە لێرەوە دێتە ناو ئەمەوە ببین، لەسەر ئەم بەرگریە و لەسەر ئەم capacitor ە دابەشە بێ باتریەکە، وزەی باتریەکە. یاسای پاراستنی وزە پێمانەڵێ ئەو وزەی کە لێرەوە دێ بریتە لە چی؟ وەک پێشتریش باسمان کرد، بریتە لە ئێپسیلۆن کە لە electromotive ی باتریەکە کەرەتی dQ، یعنی بڵێن تۆزێکی بارگەکە بگوازرێتەوە، یەکسانە بە توانای ئەمە کەرەتی dT plus dQ2 لەسەر 2C. ئەمە چییە؟ ئەمە بریتە لەو وزەی کە لێرا خەرج دەبێت. ئەم d یە چییە؟ ئازا ئەم d یە من لێرە هەموومان بڕێکی کەمە، ئەمە بڕێکی کەمە، ئەمە بڕێکی کەمە، ئەمە بڕێکی کەمە. ئەم d یانە differential ەکەی. ئەم differential ە بمانەوێت بەدەست ئەو differential ە ڕزگارمان بێ، ئەبێ ئەمە دابتاشین. داتاشراوەی Q دوو کاتە دوو Q، دووەکە لەگەڵ دووەکە ئەڕوە، C یەکە نەگۆڕە، Q لەسەر C، بەڵام dQ یەکیشی ئەبێ لێ زیاد کەن. ئەمە یاسای کارکردنە بە differential ەکان. Differential ێکی کەم بەم شێوازەی لێتی، یعنی بەس داتاشراوە نییە. تۆ بۆ differential ی ئەمە حەسێ بکەی، ئەبێت دای بتاشی کەڕەتی dQ بکەی، چونکە لێرە بەس ئەوەی کە ئەگۆڕێ چییە؟ Q ە، C ناگۆڕێ. داتاشراوەی Q دووجا ئەکاتە دوو Q، دوو لەگەڵ دوو ئاڕوە ئەکاتە Q، C یەکە نەگۆڕە و dQ ش کە لێرە پێ زیابێ ئەمە ئەمێ. Okay، ئێستەکانێ ئەمە ئەم relation ەمان هەیە، هەمووی دابەشی dT یەکەی. باشە، ئەمە ئەبێ بە چی؟ ئەبێ بە I تەزوو، ئەمە I دوو R، ئەمەش QC، ئەمەش I. هەموو لاکان دابەشی R بکەین، ئەوەی کە دەستمان دابەشی I بکەین، I ەکان، ئەم I ە لەگەڵ یەکێ لەم I انە ئەڕوا، ئەمەش I ەکی کە ئەڕوا، ئەمەی ئەمێنێتەوە. Epsilon یا electromotive force ی باتریەکە یەکسانە بە I R plus QC، یعنی ئەمە ڤۆڵتیەی سەر ئەمەیە، ئەمەیش ڤۆڵتیەی سەر ئەمەیە، ئەمەیش ئەو ڤۆڵتیەیە کە لێرەوە ئەبێ بەهۆی دروستبوونی ئەم جیاوازی potential ە کە لێرە هەیە، یعنی بڵێن electromotive force ی باتریەکەی. Okay، ئیسکانەمان هەمویان هێنینە ئەم سەر، ئەم relation ەمان بۆ دروستە بێ. ئیپسیلۆن یەکسانە بە minus I R minus QC یەکسانە بە صفر. ئازیزان، ئەمە ئێستەکانی ئێمە ئەمەمان هەیە. باشە، ئێمە ئەتوانین لە جیاتی I بنووسین dQ لەسەر dT لە جیاتی I. باشە، ئیپسیلۆن یەکسانە بێ بە R dQ لەسەر dT plus QC. باشە، ئێستا گەر بێنین بۆ بەدەست ئەم C یەوە ڕزگارمان بێ، هەمووی کەڕەتی C بکەین، یعنی وەڵا ئەمە کاتە epsilon C، ئەمە کاتە RC dQ بە dT plus Q. دووبارە ئێزەکانی ئەمە differential equation ێکە، ئێمە ئەبێ ئەمانەوە Q بدۆزینەوە. چۆنە دۆزرێتەوە؟ ئەمە بەعام پیانە differential equation، بەس ئەمە سادەیە، بە سادەی حەلە بێ. ئەم epsilon C minus Q ەکە هێنینە ئەم سەر، RC dQ بە dT. باشە، سەکانەی هەردوو لە دابەشی dQ، ئەمە دابەشی dQ ەکەین، ئەمە لێرای تر Q لێرا نامێنێ، هەموو Q ەکان دێنە ئەملا، dT یەکەش دێتە ئەملا. سیرکە، من دوو دانە گۆڕاومانە، یەکێ T یە، یەکێ Q ە و تێکەڵ بوون. ئەبێ کارێ بکەین ئەمانە لە یەک جیا بکەینەوە و ئەوەتە ها لێرە جیامان کردوونەتەوە، Q ەکان و T ەکانمان لە یەک جیا کردووە، چونکە دوو دانە هاوکێشەیە لەم سەر، ئەم سەر Q ە، ئەم سەر T یە. ئەمە عەکسیەکەینەوە، کە عەکسمان کردەوە بەم شێوازی دەدێت: dQ epsilon C minus Q dT RC. ئێسکانێ بۆ ئەوە ئەمە حەسێ بکەین، ئەبێ integral ی لێ بگرین. بزانین ئەمە ئەم differential equation شێوازە حالە بێ کانێ بێ integral یان لێ بگرین. Integral Q ەکە لە Q بۆ Q گۆڕە؟ بەڕێزان، Q ی ئێمە لە سفرەوە بۆ Q گۆڕە. یعنی سەرەتا کە تۆ ئەم سویچە بەستی، سەرەتا هیچ لێرا نییە، هیچ بارگەی لێرا نییە، بەڵام کە ئەمە بەس بەرە بەرە لە سفرەوە دەست پێکا تا کوێ؟ هەتا تەواو پڕە بێ. تا کوێ تەواو پڕە بێ؟ کە ئەو بڕە کە وەریەگرێ Q ە. بە کاتەکەی چەندەکە لە سفرەوە بۆ T. ئەم سەر بەم شێوازەی لێ دێ. ئەمە. بێگومان هەمان کاتە ln ناقسێکیشی هەیە چونکە ئەگەر Q ەکە لەم ساوێتی ناقسەکەی نابوو ئەمەی لەسەر RC. ئێ ئەمە جارێ Q دانین جارێ سفر دانین ئەکاتە ئەمەی کە لێرای بینن T لەسەر RC دووبارە ئەمە ئەمە هێنینە ژێرەکەوە بەم شێوازەی لێ دێ. قانونی لوگاریتمەکانە شتێکی سەیر نییە. و epsilon C minus Q epsilon C یەکسانە بە ئەمە و Q ئەکاتە ئەمەی کە لێرە ئەیبینین. و ئەو بارگەیە کە کاتێک کە تۆ سویچەکە لێدەی بارگەیەک کە لێرەوە لەم پاتریەوە دێتە دەرەوە بەیرا تێپەڕەبێ ئەچێ بۆ هینەکە بەپێی کات بەم شێوازە ئەگۆڕێ. C بریتیە لە capacitance capacitance ی capacitor ەکە، epsilon بریتیە لە electromotive ی پاتریەکە و یەک minus e minus t لەسەر RC ەکەش کە بەم شێوازە هاتووە. یعنی تماشاکە ڤۆڵتیەی باتریەکە بەم شێوازە زۆرە بێ بڵێن Q ەکەی بەم شێوازە یعنی بڵێن چونکە ئەگەر تۆ سەیری ئێرە بکەی ئەم Q بزانێکی بڵین چونکە زیادبوونی Q بە مانای زیادبوونی ڤۆڵتیەیە. ڤۆڵتیە بری یەکسانە بەچی بە Q لەسەر C وانە C کە نەگۆڕە بەس هەرچێ ڤۆڵتی هەرچێ بارگەکە زۆرتر بێ یعنی بڵێن ڤۆڵتیەکەیشی ڤۆڵتی سەر capacitor ەکە بەرزترە بێتەوە. لە سفرەوە دەست پێکا دەست پێکا دەست پێکا هەتاوەکو maximum ڤۆڵتیەی باتریەکەی تر لەمە زیاتر خۆ ناچێتە سەر ئەمە زیاتر لۆ ڤۆڵتی باتریەکە بریتە electromotive force ی باتریەکە زیاتر ناچێتە سەرەوە و لێرە ئەوە خەتێکی مماثل لێکەوتە خەتێک لێرە دروستە پێ بەم شێوازە. بەڵام بۆ R ەکە R ەکە بە پێی کات سیرکەن سەرەتا تۆ ئەم ئەم باتری ئەم capacitor ە سەرەتا کە ئەمە لێ ئەدەی سێرکە بارگەکە دێ بە بێرا دێ باشە دێتە ئێرە بارگەی موجەب لێرا کۆ بێتەوە بارگەی ناقص لێرەوە دەرەپەڕێ بارگەی ناقص لێرا کۆ بێتەوە بارگەی موجەب لێرەوە دەرەپەڕێ دێ ئەڕوا ئەم ئەم پرۆسە تاکەی بەردەوامە هەتاوەکو capacitor ەکە پڕە بێ کە capacitor ەکە پڕ بوو بەم شێوازە full بارگە بوو ئیتر ئەوەستێ یعنی ئیتر جوڵەیە نامێنێت چونکە ئەمە ئەبێ بە بەتاڵ و ئەو کاتە پۆتەنشیەڵی باتریەکە ڕێک یەکسان ئەبێ بە پۆتەنشیەڵی پۆتەنشیەڵی capacitor ەکە بڵێن یەک یەکسان ئەبێ بە پۆتەنشیەڵی باتریەکە و ئیتر بارگەیە لێرەوە ناجوڵێ لە سەرەتاوە کە تەزوەکە بەرقەرارە بەهۆی ئەوەوە لێرە بارگە کۆبێتەوە لێرەوە دەرەپەڕێ لێرەوە جوڵە هەیە ماوەیەکی کەم سەرەتا تۆ لێرەشە R ەکەت هەیە کە maximum ە کە هەموو ڤۆڵتیەی باتریەکە سەرەتا لێرەیە سەرەتا ڤۆڵتیە لێرە سفرە بەڵام بەرە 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 کە ئێرە پڕە بێ ئیتر تەزوەکە ئەوەستێ کە تەزوو وەستا ئیتر لێرە ڤۆڵتیەیە بوونی نامێنێت تەزوو بێ بە سفر تەزوو بە سفر delta V R یەکسانە بە I R تەزوو سفرە delta V R ئەبێ بە سفر یعنی بەم شێوازە دابەزێ دوای ماوەیە ئەبێ بە سفر ئەمە منێکی واقعیە کە لێرە هەمانە. خۆتان ئەزانن I یەکسان ئەسکانی ئەمە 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 فۆرمولەکەمانە Q ەکەمانە کە لێرە دۆزیمانەتەوە بە پێی کات دای پتاشی تەزوەکەمان دەسەکەوێ دەگەتە ئیپسیلۆن لەسەر R e minus t لەسەر RC دای پتاشە ئەمە نەگۆڕە ئەوەیش بەم شێوازە دروستە بێ ینی چونکە ئەسیەکە کە دیاتاجی سیەکە لەگەڵ سیەکە ئەڕوا R ەکە ئەمێنێتەوە ئپسیلۆنەکە لەجی خۆی ئەمێنێتەوە تەزوەکە بەم شێوازە ئەگۆڕێ. ئا ئەم R لەسەر سیە پێڵێن Tc ئەم Tc یە ناوی capacitive time constant ە. باشە ئەوەش کاتێکە بڵێن بزانێکین ئەمە چی پیشانەدا ئەمە عینەکەی یەکەی RC کاتە time ە time ە چونکە بۆچێ بێت time ە چونکە سەرەوە t یە ئەم exponential نابێت ینی بڵێن یەکەی هەبێ ئەوەی سەرەوە کە لە سەرەوە کات بوو لە خواریشەوە ئەبێ کات بێ R کەرەتی C ئۆهم کەرەتی بڵێن فارادیش یەکسانە بە کات یەکسانە بە سانیە. ئێستا بزانێکین T ئەگەر ئەمە لە جای ئەو t یە بنووسین RC ئەوەتا بنووسین RC ئەوە کاتێ ئی توانیم ئەلێرە لەم فۆرمولە کاتێ ئی توانی minus یەک چونکە RC سەرەوە RC t اینەکە خەروە خۆ ئەوەی سەرەوەی خوارەوە پێکەوە ئەڕۆن دەبێت time ەکەمان ئەو نەدانەوە قەدەر RC دانەوە. ئەو کات Q یەکسانە بێ بە ئەمە کە حەسیە بیکەین ئەکاتە 0.63 C epsilon zero ئەمە بریتیە لە بارگەی سەرەتایی C C epsilon بریتیە لە بارگەی سەرەتایی بارگەیەکە لە باتریەکە دێتە دەرەوە. یانی ئەگەر کاتەکەی تۆ ئەو نەبێ 60 0.63 لە سەدی هینەکە شەحنە بێ پڕە بێتەوە لەو کاتێ. میسالەکە یە خۆتان و میسالە حەلکەن نامەوێ ینی زۆر کاتەمە میسالێکی سادەوە بگرم ئەو میسالێکی سادەیە خۆتان ئەتوانن حالیکەن کارێکی قورس نییە پێویستیشە شتێکی سادەیە بەڵام بۆ ئەوەی کە بزانێکین ئەمەیان بڵێن بەلای من و گرنگە discharging ی capacitor. Discharging ی capacitor تماشاکە ئێسەکانێ ئەمەمان full بارگە کردووە R ئێسەکانێ کلیلەکە لەوە ئەکەینەوە ڕێک ئەیدەین لەمە یعنی سوڕێکی هین دروستەکەین خۆیەتی ئیتر باتری پێوە نییە لێرە لە هەر خاڵێکەوە دەستی پێ بکەین ینی ڤۆڵتیەی ئەمە ڤۆڵتیەی ئەمە پێکەوە کاتە سفر یعنی IR plus QC چونکە epsilon zero کە یەکسانە بە سفر IR plus QC یەکسانە بە سفر باشە ئەمە یەکسانە بە سفر لە جیاتی I ئەگەر dQ بە dt دابنین ئەم فۆرمولەمان هەیە باشە ئەم فۆرمولەمان هەبێ ئەم فۆرمولەش بە ئاسانی حەلە بێ ئەمە ئەمە ئینە زۆر ئاسانە ئەمە هەردوو لە دابەشی Q ەکەین dt ەکە ئەبینە دابەشی Q کەرەتی dt ەکەین ئەگەین بەمە ئەمەش integral ی لێ بگرە لە هەردوو لاوە کاتێک Q یەکسانە بە Q zero e توانی minus t دابەشی RC کە RC ەکەمان ناونا TC. لەم حاڵەتە دووبارە تەزوو دروست ئەبێتەوە. سەرەتا کە لە پرۆسەی پڕکردنەوەی capacitor ەکە بووی تەزوو دروست و تەزوو لە ئارادا بوو، capacitor ەکە پڕ بوو تەزوو وەستا. ئێستەکانێ کە ئەمەت بەستووەتەوە، بە باتریەکە کردووەتەوە، ئەمە بەستووەتەوە، کلیلەکە بەم لا بەستووە، جارێکیکە تەزوو دروست ئەبێ بەهۆی جووڵەی بارگەکەوە. بەهۆی جوڵەی بارگەکەوە تەزووەکە دروست ئەبێ، تەزووەکەش بەم شێوازە حەسێب ئەبێ، کاتێ dQ بە dt، ئەگەر ئەمە دایبتاشین ئەکاتە minus Q سفر لەسەر RC، بە جیاتی Q Q سفر، ئەگەر Q سفر بریتیە لە چی؟ Q zero بریتیە لە بارگەی سەرەتایی کە هاتووە، بارگە سەرەتایەکە چەنێکە؟ بریتیە لە capacitance ی capacitor ەکە کەرەتی electromotive ی باتریەکە، یانی ڤۆڵتیەی باتریەکە، و لێرەوە ئێمە ئەتوانین ئەو تەزووەی کە لێرە بڵێین لە ئارادایە بیدۆزینەوە کە یەکسانە بەمە. ئەوە تەزوویەکە کە بڵێین لە لەناو ئەم سوڕە دروستە بێ هەتاوەکو هەمووی بەتاڵە بێتەوە ینی باتریەکە لە ماوەیەکی کەما بەتاڵە بێتەوە ماوەیەکی زۆر زۆر کەم بەتاڵە بێتەوە بەڵام لە کاتی کاتێکە RC یعنی بڵێن لە کاتی TC ە کە یەکسانە بە RC 37 لە سەدی بەتاڵە بێتەوە لە کاتێکی زۆر کەمە 37 لە سەدی بەتاڵە بێتەوە و ئەگەر بین گۆڕانکاری ڤۆڵتییەکە بە پێی ڤۆڵتیەی R ەکە و ڤۆڵتیەی C یەکە بە پێی کات دیراسە بکەین بەم شێوازەیە ئەمە هینی capacitor ەکەی سەرەتا full ە پڕە ئەمجار بەرە بەرە دابەزێ دێتە خوارەوە هەتا بەتاڵە بێتەوە هاوکات ڤۆڵتیەی ئەمە ئەچێتە سەرەوە سەرەتا سفر بوو چونکە هیچ گۆڕانکاریە لە ئارادا نەبوو هیچ جوڵەیەکی بارگە لە ئارادا نەبوو یعنی هیچ تەزویەک لە ئارادا نەبوو پێش ئەوە بەستین بەڵام بەرە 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 full ە بێ full ە بێ هەتا هەموو ئەو ئەو Q ەی کە لێرا بوو یعنی ئەو ڤۆڵتیەی کە لێرا بوو نەقڵە بێ بۆ ئەمە ئەبەم شێوازە نەکەی بەڵێن گۆڕانکاریەکە ڕۆیە بە پێچەوانەی ئەوەی پێشووە بە پێچەوانەی ئەمە بوو کە لێرە ڕۆیت ڕێک بە پێچەوانەوەی میسالێکیش کە بڵێن بۆ ئەمە کە حەلیکەین ئەمەیە کە لێرای بینن ئەڵێ capacitor ێکی C discharges through a resistor بەپێی بەرگریەکی R بەتاڵە بێتەوە وەکو میسالێ پێشوو ئەڵێ دوای چەندێک لە کات دوای چەندێک لە کات نیوەی بەتاڵە بێتەوە نیوەی بەتاڵە بێتەوە تەبان نیوەی بەتاڵە بێتەوە Q فۆرمولەکەمان ئەمە بوو Q یەکسانە بە Q zero. ئی توانی minus T لەسەر TC. یەک لەسەر دوو Q zero یە باشە دایەنێی و گەر ئەم کارانە بکەین ئەمە کاتە بەڵێ ئیتر ئەمە کاتە یەک لەسەر دوو Q zero کرد Q zero ئەڕوا ئەمە کاتە یەک لەسەر دوو ئەبێت تۆ بۆ ئەوەی بەدەستەوە epsilon ەوە ڕزگاری ببێ ln حەسێب بکەی ln حەسێبەکەی ئەتەوێت T بدۆزیتەوە چونکە ln ی exponential ئەکاتە ئەوەی بڵێن ئەوەی سەرەوەی. minus ln ی two یەکسانە بە minus T لەسەر TC و T یەکسانە بێ بەمە و ئیترەوە بەندە لەسەر چی؟ بارگە بڵێ بارگەی بڵێ resistance ی بارگەگرەکەت resistance ی بەرگریەکەت و capacitance ی بارگەگریەکەت و ئەکرێ بۆ نمونەی تایبەتی ئەمە حەسێب کرێ و بەشەکانی تریشی بەجێیەڵم بۆ خۆتان هاوڕێیان بۆ زۆر کاتتان نەگرم لێرە کۆتایی بە محازەرەی ئەم هەفتەیەنم هیوادارم ئێوەش گرنگی بدەن بە problem ەکانی هیوای سەرکەوتنتان بۆ خوازم ئێوە پێویستە پرۆگرامە جووتەکانی ئەخیری chapter ەکە حەسێ بکەن لای ئێوە خۆش.